پاییزی جاران. ئەکەوتە ڕێ هەوری پەڵەی پاراو و تێر، بە فرمێسکی بای بە پەلەی لای گەرمەسێر. تیژڕێ و ڕوو بە پەرۆش بوو بۆ سەر چیا، بۆ سەر پووشی زەردهەڵگەڕاو جاران گیا. جارانی سەوز سەر ڕازاوە بە مرواری، بە شەونمی بەهاری لای کوردەواری. جارانی مەست بە بۆنی شەرابی بەهار، پیاڵەکەی پەڵەی گوڵ بوو تا دەم نزار. سنگکوتەر بوو تەکاننەر بوو وەکوو لاوێ، لە ڕێگای ئاواتی چەند ساڵەی جێماوێ. جاران ئاژەڵ ڕووەو پەچە و بەرەو کۆز بوو، ڕۆژگار کورت و چاوی خەواڵووی وەنەوز بوو، شوان کۆڕی شەو گەرمکەر بوو بە فووی شمشاڵ، جووڵەیەیا بە دەماری هەست و خەیاڵ. پاشان نۆرەی بەستەی دەمی هەرزەکار بوو، ئامان ئامان بۆ سروشتی کردگار بوو. بەستە ئەڵێن ئەوی ئەیڵێن نایڵێنەوە، تا کەی بانوو لە فرمانی شەوەبنەوە. شەوی جاران شەوگاری پاییزی درێژ، تا سوورایی ئەپەڕیە چاوی گێژ و وێژ. بەستە ئەڵێن ئەوی ئەیڵێن نایجوونەوە، تاکو بێدار لە گریانی شەوەبنەوە. شەوی جاران خۆشەویستی دەستی ڕێز بوو، بازووی مەردی لە مل و گەردن ئاوێز بوو، هەستی فرمان ڕێکخستنی ڕێچکەی ژیان، گوزەرانی ئاسوودەیی و ئاڵوگۆڕی سادە و نیان، یاسای بەنرخ و گرانی ئەم خەڵکە بوو. بێ فرمانیش فرمانداری ئەو کەڵکە بوو. شەوی جاران شەوگاری پاییزی درێژ، تا سوورایی ئەپەڕیە چاوی گێژ و وێژ. ئەم وڵاتە پڕ لە پیت و پڕ سامانە، جێگەی فەڕ بوو، پڕ بوو لە شەقڵی پیاوانە. ئەوا دیسان پاییز هات گەڵاڕێزانە، هەوری پەڵە ڕووەو شاخ و بەرەو کوێستانە. بەڵام ئێستا و شەوی ئێستا چۆن بە جۆش کەم؟ گڕی کۆڕی ساردەوە بوو بە چی خۆش کەم؟ شەوگاری تاریک و نووتەک چۆن ڕۆشن کەم؟ ئەم سەرە گێژ و شێواوە چۆن هۆشن کەم؟ ئەی هەورەکە دای ڕێژە سەری تشرینە، وادەی پەڵە و ناشتنی تەرمی هاوینە. نۆرەی تۆیە بگری بەسەر هەموومانا، بەسەر ئێسک و پروسکی ڕابردوومانا. بیشۆرەوە با سەر لە دەستی دیاری بێ. با قوڕ خەست بێ بۆ سەری شەرمەزاری بێ.